بناوی خوای گەورە سڵاوتان لەبێت بینێرانی بەڕێز و خۆشەویست کچانەوەی هێزەکانی ئەمریکا لە ڕۆژاوای کوردستان کاردانەوەی لێ دەکەوێتەوە. هێزەکانی سووریای دیموکراتیش باس لەوە دەکەن کشانەوەی هێزەکانی ئەمریکا کاریگەری لەسەر شەڕی دژی داعش و سەقامگیری ناوچەکە دەبێت. بە میوەندارێک لە بەڕێزان لە ستودیۆی سێرەکی ئەبوبەکر عەلی نووسەر و سیاسەتمەدار، هەروەها لە شاری سلێمانی و دکتۆر ئومێد ڕەفیق سەرۆکی سەنتەری لێکۆڵینەوەی ئایندەیی تاوتوێ ئەم پرسە دەکەین. سەرەتا راپۆرتێک دەبین. ئەمریکا بڕیارە لە ناکاوەکەی ئیدارەی ترەمپ بۆ کشانەوەی هێزەکانی وڵاتەکەی لە سووریا کاردانەوەی توندی میدیای و کەسایەتی سیاسی دیارەکانی بەدوای خۆی داهێنا. لای خۆیەوە کەناڵی CNN-ی ئەمریکی شرۆڤەیەکی وردی بۆ بڕیارەکە کرد و تێیدا تیشتی خستە سەرەوەی کە دۆنالد ترەمپ لەو بڕیارەدا بە هیچ شێوەیەک گوێی بۆ ئامۆژگاری و پێشنیاری ڕاوێژکارانی ئاسایشی نەتەوەی و شارەزایانی سەربازی وڵاتەکەی نەگرتووە کە پێیان وایە کشانەوەی هێزەکانی ئەمریکا لە سووریا هەنگاوێکی نائەقڵانیە و تەنانەت کاتەکەشی گونجاو نیە. لەلایەکی دیکەوە ڕۆژنامەی نیویۆرک تایمزی ئەمریکی لەبارەی بڕیارەکەی دۆنالد ترەمپ سەبارەت بە کشانەوەی هێزەکانی ئەمریکا لە سووریا ئاماژەی بەوە داوە کە بڕیارەکە بڕاوەستانی ئۆپەراسیۆنەکان لە سووریا دەبنە هۆی بە هێزبوونی ڕووسیا و ئێران لە ناوچەکەدا. هاوکات ڕۆژنامەی وۆڵ ستریت جۆرناڵ پێی وایە ئەم بڕیارە لە ناکاوە هەڵوێست و سیاسەتی ئەمریکا لە ڕۆژهەڵاتی ناوەڕاست دەگۆڕێت و هێزەکانی سووریای دیموکرات دەخاتە مەترسیەوە کە هاوبەشی ئەمریکایە لە سووریا. ڕۆژنامەی واشنگتن پۆستیش لە زاری ژمارەیەک سەرچاوەی سەربازی وڵاتەکەیەوە بڵاوی کردوتەوە کە دۆنالد ترەمپ وێڕایە مۆژگاری جەیمس ماتیس وەزیری بەرگری وڵاتەکەی لەبارەی هێشتنەوەی یەکەیەکی سەربازی بچووک لە سووریا، بەڵام بڕیاری کشانەوەی سەرجەم سەربازانی لە سووریا داوە. ڕۆژنامەکە بە پشتبەستن بە زانیاریەکانی ئەو سەرچاوانە بانگەشەیەوەی کردووە کە لەوانەیە جەیمس ماتیس لە قۆناغی داهاتوودا دەست لە پۆستەکەی بکشێنێتەوە. لەسەرئاستی سیاسی ژمارەیەک لە ئەندامانی کۆنگرێسی ئەمریکا ڕخنەیان لە بڕیارەکەی ترەمپ گرتووە. لەو چوارچێوەیەشدا شەش سیناتۆری دیاری ئەنجومەنی پیرانی ئەمریکا کە پێکهاتوون لە لینزی گراهام و جین شاهین و جۆنی ئێرنست و ئەنگەس کینگ و تۆم کۆتۆن و مارکۆ ڕۆبیۆ نامەیەکیان ئاراستەی دۆنالد ترەمپ کردووە و هۆشداریان لەبارەی مەترسیەکانی کشانەوەی هێزەکانی ئەمریکا داوە لە سووریا. شەش سیناتۆرەکە پێیان وایە بڕیارەکە لەم کاتەدا هەڵەیە و باجەکەشی گەورە دەبێت. هەروەها دەڵێن ئەو بڕیارە جگەلەوەی ئاسایش و سەقامگیری ئەمریکا دەخاتە مەترسیەوە دوژمن و نەیارەکانی ئەمریکاش لە سووریا بەهێز دەکا، لەوانە داعش و ڕژێمی سووریا و ئێران و ڕووسیا. هەروەها کۆری گاردنەر سیناتۆری ویلایەتی کۆلۆرادۆ داوای لە دۆنالد ترەمپ کردووە کە بە زووترین کات بڕیاری کشانەوەی هێزەکانی ئەمریکا لە سووریا ڕابگرێت و لەبارەی ستراتیژیەتی ئەمریکا لە سووریا ڕاوێژ لەگەڵ کۆنگرێس بکات. جارێکی تر سڵاوتان لەبێت بینێرانی بەڕێز. سوپاس بۆ میوانەکانمان مامۆستا بەکر بەخێر بێنگە سەر تەر لە بەڕێزستانەوە دەست پێ بکەین بەر لەوەی کە بچینە سەر دۆخی ڕۆژاوای کوردستان. حەز دەکەم سەرنجی بەڕێزت بزانم و بە کورتی باسی ئەو وێستگەمێ ژوێنەمان بۆ بکەی کە بۆچی لە ئانوساتی زۆر ناسکدا زیلە هێزەکان کوردیان جێهێشتووە. بەڵێ بەناوی خوای بەخشندە مهرەبان، بێگومان ئەتوانین ئەم زنجیرە هەر لە سەرەتای سەدەی بیستەمەوە دەست پێ بکەین. ئەتوانین بەڵام لە شەمە مەحموودەوە دەست پێ بکەین. ئەوش کاتێک کە لە ساڵی 1980 کاتی ئینگلیزەکان هێشتا کۆنتترۆڵی ویلایەتی موسڵ و کوردستانی باشووریان نەکردبوو، جۆرە لە ڕێککەوتنە نامەی شەفەهیان لەگەڵ شێخ مەحموودا ئیمزا کرد بۆ ئەوی کە ئینگلیزەکان تەفەهومی دەوڵەتێکی کوردی بکەن لە باشووری کوردستانە. ئەویش بە ویسایی ئینگلیزەکان، یعنی مامە بەم جۆرە تەقریبەن وەکو بڵێ نێوان دێڕەکان بەم جۆرە ئاخێنرێتەوە. بەداخەوە دوای ئینگلیزەکان خیانەتیان کرد، یا بڵین پشتیان کردا وشەی خیانەت ڕەنگە بۆ ئەوان زۆری نەبێ خیانەت تەنها لە عەقدێک مەسەل لەوە کردێتیان. ئەمە ڕوا وێزگەی زۆر زۆرمان هەیە بەداخەوە. ئێمە وێزگەی دوایە وێزگەی مەهاباتمان هەیە. ئەمجارە ڕووسەکان ئەمن بە پاڵ پشت و پشتیوانی ڕووسەکان شتەیەکرێ لە ناوخۆی وڵاتەکەیە. هەمووشی تەبیعی قۆستنەوەی دەرفەتە، هیچە مەحموود قۆستنەوەی دەرفەتی دوای شەڕی جیهانی یەکەمە، هی کۆماری مەهاباد قۆستنەوەی دەرفەتی دوای شەڕی جیهانی دووەمە. جارێک تر مەهاباد کە بینایی شتەیەکرێ پێش ئەوەی کە ساڵن بە تەمەنی کۆمار تاوکە ئەزموونەکان ڕوخێنرێ بەوەی کە سازشەکرێ سات و سەوتایەکرێ بەسەر کوردەوە و بەرامبەر بە ئیمتیازی نەوتی شیمال و ئەو سات و سەودایی کە لە نێوان زر هێزارکان لەو سەردەماکرێ و جارێک تر دەسەڵاتی شاگەڕێتەوە. سێم وێزگە ساڵی 1975 و
هر سنانی شورش ایلولا بداخوا که مثلا جوره کریا ک شورشی که 100,000 چقداری و تقریبا 100,000 چقداری تری پشتیوانیش و خوانی مقدرات کی زور کات آمریکا و شاه و اسرائیل و آوان دستی لبردن بامجره اما علقی که تر لام علقانه ک درفتی کرد درفتی قوزت هوا بلام طبیعی حالی لعنتی کردشیتیه اما وانزارین کرد بکری که جوان حال وستکانی لسانگاندروه هیچ پیوندی با کردوانی اما خوی یا با جوری تیگشتی لدبلوماسیت و هاوپیمانی و معامله کردن لگل در فتح کانوانیه بلا میتره و هاو کشکانه حتی اگر ما بوبین با قربانی اگر بنا چاریش بوبین با قربانی یا خوش آزادانه بوین با قربانی و تزانی و معنا بین با قربانی یا نما توانی و هاو کشنی و دولت کان هل سنگلین بوی بوین با قربانی لهم حالت که پیش او ایم قربانی او بین قربانی نبونی قواره کی سر بخوین قربانی پرچه پرچه بونی ولات کمانی قربانی سیاستی که زلهزانی امپریالیستانی روشاوایی و استمکاری که نوخوین که نه انه چوارم نتوی گوری روشالات لدوی جنگ جیانی کم قواره و دلوتی سر بخوی خوی دروز بود که بوی بمجاری لینه اکوالی بله یعنی رفراندوم پیشگیری نکنی رفراندومش دسته تاو زمن و که زلهزان پشتی کردیان برده خود پیش در هرجاری در آبو من نه زور نه خمستر او بله برای هیچ زلهز پشتیوانی نیوتون من پشتیوانی نیکم با پیچوانا امریکا کن و تیان میکن کاتینیا لعنی کردی پیوامو که اگر دیفاکتوی امری واقع فرس کن اوان توان معاملی لگلاب کن اوانش هندش تی سوزیان لو باری و دیابو یا واخیون رابوه ببرای من اوی رفراندوم لعنی کردی لسطا هشتا لسطا نوت لعنی کردی لیبسراوه لوی کرویتا پیوندی به زلیه زانوان ببرای من لعنی کردی خوی لیبسراوه بطیبتی لشانزی اکتوبره ولو دوخیل ناو کردوسان خوی هبو اگر بیتوی من رفراندوم من وینای وای لبجاره هی کمال حزب نهی نتوایه که و اگر بیتو هزی پیشمرگه با جوره نبویه و توانای دو هفته برگری ما نبویه میگو من چاره نوسی مثلا که با جوره اکتره بله برو من با پلی یکم کرد با ولی سراو زانم نه امریکا و نه خور آوا و نه اروپا و آوانه بله سراو دو خیلی باشه بس خوکاری چه کرده بتا و قربانی و لاتانی زلیت بونو منو اوی کلا سایکز بیکو که استان بارو دو خیلی که مثلا در هاوشتی سایکز بیکو یک کرد داباش بو بسرتن ولاته که با چی کرد همیشه قربانی یعنی لنیو ولاتانی زلیزه لبروی که کوتوت ناوچه گو جاره دابش بونه که زور سقط دابش بوه لناو چوار چوار پنج ولاتی گوری ناوچه که دابش بوه مجالی گم کردنو مناوری مانور سیاسی لبردما زور زور کما قولای استراتیجی نیه و معاملو بر جوان دیزل هزا کانیش لگل کمال ولاتو نتوی زور گوری لناوچه که سر جام تو تاکوی استا وکو خوان مسئله نناس راوی وکو خوان قضیه نناس راوی ولکو وکو کاراکتری سیاسی نادولتی یا وکو ورقی سیاسی معامله لگل آکر زور شر که تو وک خوان پرسی نشتیمانی و نتوی نناس رای بیگو من اگر وکو بیان ناسی نایا ابو یا پیش مرگا وک بزوتنوی رزگانی نشتیمانی ملت بناس رایا ولا چوارشوی قانونی ندولتی انسانی معامله لگل آکر رایا و دیلکانی اسیری جنگ بونایا و سلیب احمر خاچی سوری جهانی سردانی بکرنایا بلان بده خواه اما اوشتانه من نبو اما اندامی نافرمی نتویه گرتکان بویایا که واده همو همشتانه جگه لوی که دابجبونی کل ناخویا که ناتوانه او لکاته که اولو قدره اوه لکاته که دابجبونی که بسویه هیا لکاته که برجوان دی خلقی تر گوره تره لبرجوان دی اما و خلق قربانی با برجوان دی ناده کرد لنوان خوش یا او توانای هیتی تیکلی ناکا یا هزکان یکتری طاو ناکن بو او بشه للاوازی استراتیجی کردی کم کاته سرانجام دوخه کله اند شونه بو جوړه روده کړو بله سپاس تک مام صد وخت کړم ولای برز کار ډاکټر دو سپاس بو برز شې د مې سرنځي برز شې سره وبزانم ا کورت هیت هاو پیمانه تی کی هه ل جیانا کپشتر کومل بر پرسی کول با سن لو کړ ک مثلا د ګولات هاو پیمانی کورده که دکتر گوید لیه میا؟ بله بله زور سپاس با جنابت سپاس با زور سپاس ماموسا ابو بکر لراسیا ابی قصه لسر او کن که امریکا چون معامله لگل دو خیم نوچه یا که و کردی چه که لو کارکترانی که لم نوچه یا معاملی امریکا چون لگل کرده اکری و چون معامله لگل کارکتر دولتی کنی منو چه اکاد بله بله کاری لبره و ابینین امریکا کنه و انش شرط دوتا و که معامله ان لگل کارکتری نادولتیه و تا وانی که اکتریشی دولت نین به معنای دولت الان اما معاملی چی جگری لگل نکن بلکه معاملی چی
تاکتیکی لەگەڵ کوردە ئەکەین بۆ مەرحەلەیەک پێویستیان بەوەیە کە کورد بەکاربێنن بۆ بابەتێک لە بابەتەکان لە مەرحەلەیەکی ترا بەکاری نایانن یان پێویستیان پێی نییە. ئەمە پێی ناڵێن هاوپەیمانی یان پێی ناڵێن دۆستی هەمیشەیی یانەوەی کە لە سیاسەت و لە قانونی و دەڵتیا پێوکرێت حەلیفێکی بۆخلی زواتە هاوپەیمانیەکی دڵسۆز بۆیە ئەوانەی کە کوردیان لەم مەرحەلەیە لە ڕۆژئاوا و ڕەنگە لە کوردستانی عراقیش پێویستیان بە کورد و بێوەکو هەرێمێک کە وەسفەکەی ئەوەیە کە کارکتەرێکی نادەوڵەتیە تەنها بۆ باردۆخێک پێویستیان بوو بێ کە ئەویش جێبەجێکردنی پلانێکە ڕێگرتنە لە نفوزی هەندێک دەوڵەت ڕێگرتنە لە نفوزی هەندێک گروپی توندوتیش ئەمانە لە مەرحەلەیە پێویستیان بە کورد بووە و دۆخی سووریا هاوکارێکی باش بووە بۆەوەی کە ئەمریکیەکان کورد وەک وەرەقەیەک بەکاربێنن لە نێوەندەیە. بەڵام ئەگەر ڕاستەوخۆ باسی ئەو بکەین کە کورد هاوپەیمانێک یان هاریکارێکی گرنگی ئەمریکیەکانم پێم وایە هەم کوردانی ڕۆژئاوا هەم کوردستانی عراق خوێندنەوەیەکی زۆر واقعیان بۆ ئەمریکا و بۆ پلانەکانی ئەمریکا نەبووە لەم ناوچەیە. ئەمریکیەکان تەحالوفی گەورەتر و هاوپەیمانی گەورەتریان هەیە لەم ناوچەیە کە عەرەبەکانن و هەروەها تورکیایە کە ترامپ هیچ کاتی ئەوەی نەشاردووێتەوە کە زۆر ئاسانە دەستبەرداری هیچێک لە دۆستەکانی بێت کە ئەو زۆر جار لە تویتەکانیە و لە کۆنگرە ڕۆژنامەکانە باسی ئەوەیە کرد کە کورد گەلێکی قارەبارن و جنگاوەری بەهێزن لە مەیدانی شەڕا و هیچێک بوون لەو دۆستانی کە هاوکاری ئێمەیان کردووە لە بەزاندنی داعشە. ڕاستە ئێستا کورد یەکێک بووە لە کارکتەرەکانی بەزاندنی داعش و کۆتایی هێنان بە خەلافەتی دەوڵەتی ئیسلامی، بەڵام وەکو هاوپەیمانێکی سەرەکی هاوپەیمانی نێودەوڵەتی نەماوەتەوە و نەیتوانیوە سوود وەرگێ لە ئەو هاوپەیمانێتی کە لە شەڕی دژوە داعشە هەبووە. بەمانایەکی تر کورد هاوپەیمانێکی دڵسۆزی لە ناوچەکە و لە ئەوروپا و لە ئەمریکاش پێم وانییە هەبێ بە معنای ئەوەی کە پشتیوانی لە دۆزێ بکا بە ناوی دۆزینەتەوەی کوردەوە. بەڵە، یعنی ئێمە جگە لە هاوپەیمان دۆستیشمان نییە وەکو لە سەراستی نێودەوڵەتی وڵاتانی زلهێز. ڕەنگە کەسایەتی هەبێ لە ناو لە ئەوروپا و لە ئەمریکا هەندێک کەسایەتی سیاسی هەندێک کەسایەتی نێودەوڵەتی هەیە کە پشتیوانی لە باردۆخی کوردستانەکە پشتیوانی لە دۆزی کوردەکە بۆەوەی کە لە قۆناقێک لە قۆناقەکانە کورد بەو ئیتیژاهە بووە کە ئەمریکا ئەیەوێ گۆڕانکاری لە ڕۆژهەڵاتی ناوەڕاستە دروست بێت. ترامپ لە تویتەکەی ئەوەی نەشارد بووە کە ئیتر ئەمریکیەکان باجی یان نابن بە پۆلیسی نێودەوڵەتی لە ڕۆژهەڵاتی ناوەڕاستە و ئامادە نین قوربانی بن بۆەوەی کە پارێزگاری لە دەوڵەتانی ئەم ناوچەیە بکەن. ئەم دەوڵەتانی ئەم ناوچەیە پێویستەکە هەم بە دعمی مادی و هەم بە دعمی تر پشتگیری لە ئەمریکا بکەن و پارێزگاری لە خۆیان بکەن. ئەمریکا هیچی دی ئامادە نییە کە بەبێ بەرامبەر پشتیوانی لە دەوڵەتانی ئەم ناوچەیە بکا و پشتیوانی لە کارکتەر نێودەوڵەتەکانی ئەم ناوچەیەش بکا کە ڕێگەی شێک لەو کارکتەرانەی کە مەبەستی بێ کورت خۆی بێ. من پێم وایە تۆزێک زووشە خوێندنەوەیەکی زۆر ینی ڕەنگە ئێشتان کاتی تەحلیلکردن بۆەوەی کە ئەمریکا چی باردۆخێک دروست دەکات لە ڕۆژهەڵاتی ناوەڕاستە و لە ڕۆژئاوایە بە تایبەتی و پەیوەندیەکانی نێوان ئەمریکا و تورکیا بەچی ئاراستەیەک ئەڕوا. تەبعاً زۆر سابقە هەبوو کە پەیوەندیەکانی ئەمریکا و تورکیای گەیان بە ئەوەی کە ئێستا لە ڕکابرێکی سەرسەختەوە گەیشتوون بەوەی کە ئێستا لە ڕێگەی پەیوەندیی تەلەفۆنی و پەیوەندیەکانان خۆشەکان و تورکیا ئامادە ئەکرێ بەوەی کە جەبهەیەکی تازە ڕۆژئاوا بکاتەوە و ئەوانەی کە تورکیا بە نیاری خۆیان ئێزانێ لە ناویان بەرێیان گۆڕیان بواڵکەنێ وەکو وەزیری بەرگری تورکیا وای وت. بەڵە، سوپاس دەکەم کاوی تۆ دواتە گرێم بۆلای بەرز ماوەسە بکرد گرم بۆلای بەرز دەمەوێت سرنجی بەرزش بزانمێنی کورد دۆست و هاوپەیمانی نییە. تا چەند کە دۆست و هاوپەیمانی نییە پەیوەندی یعنی چیچ کێشەیەکی ناوخۆی تێدایە پەیوەندی بە کوردەوەی نەبوونی دۆست و هاوپەیمان؟ ئێمە بێت دوو ئاس جیاکەینەوە. ئێمە لە ئاستی تەکتیکیە بۆ مەسلەیەکی دیاریکرا و لە بڕگەیەکی مێژووی دیاریکراوە بەرامبەر بە قەزیەیە ئەکرێ هاوپەیمان بێت. بۆ نمونە ئێمە لە شەڕی داعشە هاوپەیمانی ئەمریکەکان بوو،
اوروبيه كان من خور اوايا كان بوين وهاو بيمانتين دولتي بوين كدروز بو برامر بداعش ايما ليريا هاو بيمان بوين وهاو كاريمانا كر وهو هاو بيمان ما مال مال قلاك بلام كاتي ام مساله توابه ونمنا كاتي خلافه داعش تجشك دولته كير رخيندري ام دوسي نامني اترو خل او هاو بيمانته توابه كواتا هاو بيماني تكتيكي ماني هاو بيماني استراتيجي ماني جاز سيلينا هاو بيماني تكتيكي هاو بيماني كاتيا لماويك دياري كراو وبابتي كي دياري كراو بونمونه نمونه من بجنگ داعش هنا يوا بلا هاو بيماني تك استراتيجي ماني بونمونه تاسرم هاو بيمانه لغلطويا وبرجوندي قول استراتيجي دور موداي لغلطويا هيا بونمونه امريكا كان لغلطوركا كانا كهر لا پنجا كانا وهل لدوي شرجياني دو موا كات دروز بيماني اتلانتيك دروز تبي أبن بهاو بيماني يكتر تاك ويستا هاو بيمانته بردواما تنان ده أول كشان ودا كشاني لتن صالي رابر دوش أتوشي بو سرنجام نيتواني هاو بيمانته كهالوشنته وبنجا صال زياترا هاو بيمانته حفتا صالة هاو بيمانته بردواما إما هاو بيماني استراتيجي ما نية بلاهم هاو بيماني تاكتيكي ما نية لبر أوي إما قوارة ما نية دولت نين قرصاي استراتيجي قورة ما نية برجواندي قورة ما نية مگر بچینا چوارچوی برجواندی کی استراتیجی زلیزه کی هرمی نیو دولتی ک پیویستی پی به بو دروس کردنی هاو پیمانته گله اداهاتو و ایمش لو بواره رولبی لبرو ایما او مرجانه مان تانیه ک خلقی گرو لسر دروس کردنی هاو پیمانه یکا ک گرو لسر ان یو مرجانه چین ک مثلا تیمان دانی بو بون با پیمانه پیش شموشت ایما خوانی بریاری سر بخوی خو مانی اما جاري اگر وكو كرد برياري سر بخو اگر وكو كرد اگر وكو نتوي كرد لسراستي كردستان هر چوار پارچي كردستان سير كي وتل چوار چاتي روشلاتي ناو راستا نتوي كي بن بدستي نتوي كي جير دستي اما نك نل ايران نل تركيا نل سوريا مثلا سوريا دروي ام توزيكا جگلم دي فاكتو الى ما يدرس بخواني هيج برياري ني لا عراق خواني برياري كي سنور داري اتوانين هندي بالريار ما بدست الا سنوريكا لبروي محكومي المشوارشوي دوله العراق وعراق ضو اندامي كومالجين ودولتي ونتوي قرت وكان ود الصلاه يما لو سنورتنا بركامر توك خاوني بالريار خوت نبو ايندي خوت بدستي خوت نبو ثروت وساماني خوت بدستي خوت نبو خاوني هيزي ابوري غور نبوي خاوني هيزي سربازي غور نبوي خاوني تواني دبلوماسي غور نبوي حصاني نتوي قرت وكان نبو اندامي نتوي قرت وكان نبو اتو چونا خلق گرو لسر برجون دي كاني توبكا هاندي برگي مي جوي هي رنگ بيته پيشوا كمن كايما خلق پشتواني ما ليبكا بدوستي خوي مام زانه نك بهو پيماني يا پشتواني ما ليبكا ولو كاتي او پشتواني ما ليكا دوستي مي شيش ماني بابوچوني برز كبرز تا پيماني استراتيجي ماني يعني دوستي استراتيجي ما دوستي استراتيجي ما ني باب رايمن ما دوستي استراتيجي بلام دوست ماني اما اونا گيني اما خوما نا اميد كن بيگوم دوخي كرت وكو جاران ني يسال است دنيا كرد ناس راوا وهندي برجونديه بتيبتي لسراستي كردستاني باشور بلام نابي زياد لبيويز غوري كين بويل برياردان سر مليتيك نچه لربوي لبروي كرد هشتا ماويتي هاو بيماني كي استراتيجي غوري خلكان ابن ك بتوان القرباني بن بهاو بيماني تر ياب برجونديتر لبروي ايما قربوي اويان بوكينوا ايما تواني قربوي او مانيه هندي جار تواني قربوي شرمان هغو بلام لو تشارچوشا لبروي دولت مانيه لبروي قوار مانيه لبروي خاون برياردين براسي تاسرنا روا بداخوا وكو بكارنان لدي بونو من كرت هزي كمبو لشكان داعشا بلام سرجان بكارين لا بيدو لشري داعش كنتنا وكو كارتي بكارين لا ايما اتوان بلان برجوندي كي هاو بشبو بونو من بتابتي لكردستاني باشورا اگر امريكا كان فريا ايمن كوتنانا هولير داجي دكرا سليماني داجي دكرا دوغ داجي دكرا اگر بيتو هزي اسماني امريكا بجداري نكردا وهم دي ولاتي تر بجدارنا لبرغري كرد نكردا اما برجوندي اي ام اي تيابو كبتوان برغري لخو ممكن شاركا ما ويران نبي برجوندي خلقي تري شي تيابو كبي وابو داعش بترسي بوسر برجوندي كاري بلا بو نمونه اسال كردستاني باشورا لكردستاني روشاوايا اگر بيگمان شكبو جوربه امريكا دز بشوا وسازشكا وكو ورقه كوتاي بين بالرجاوه بينه وكو وتركيا كنترولي ناو تشاكبكا ببي هيج دستبري وببي هيج زمانته تشكم مي بي دوش للرجاوه جاكي نوا ايا لدانو استهداف كردني مسالي كرد وك مسالي كرد والرجاوي كردستان وك رجاوي كردستان يا مسالي يا باغو خلق ترجا كريتو ببلي كم بس يا باغا حتى نجا كردنا ويا قرصه بلا ما كري وين كيشكين لا استك الشعب ام جا كنا ممكن ابي اوش حساب ممكن بدل لو طوله تكدا جيده كريتو باش الشركان الشرخاوه كنترولينا وشكنا مع السود هيج لشرنا بينيوا
كوتتو بدستي بطال درتي لو من ملاني كريت باشا بس اوي كو تركيا غري هي شي تركيا باز ذكري موسر كردا بيدو يا خو بوسر جروب خيدار كراو يا باغي نجاوزي هي لني وامن اب الرايم من لقناقه كي مدر فت مال دزدا يا مال 2011 و 12 اوانه يعني مجاني او ايتيابو ايما تركيا والي بكين بمجور تصرفنا كان ايما هلا ما كرد وهيزا كردكان هلا يان كردوا او كاتا مانتواني مثل نمس نكر يباقو مثل روشاوا جاكينوا بلكو يباقا بيواندي لقل تركيا دروس كردو اگر بيتو مثل ادارة كردني ململانا كانو بروسي اشتي من باكورا جوان ادارة بكردايا وبالرغم من أو بيوندي قلتر ببوياته وأنا كسو بيجبرجي روش أو بروش تاي أوي بودي منك كردستان روش أو يبقي ويبقى كردستان روش أو يبقىش كريك بارتي كريك كاران أو بارتي كريك كاران يبقى أكتر بمجوري لنا هتايا وبالرغم من درفته من أورا لبردم إيه مايا بوجا ما كردن زور تربو وجيا كردنوي أو دوسيانة زور تربي استاش أو كوتم مش تدي منكان بتعاطي روشنين آية ليك تيجيش تيج لنوان لأن كان بوجيا كردنوي أو دو ملفها هي اگر هي قباركيشنا وچونا بيمو يا بيسمان بهنده زانياري روجاني تر هي بو جوان مساله كرون با سپاس تکم كاجوتور گبرم ولای برز سبارت بدياري كاي هوكاري كشانوي زكاني امريكا تيك ل 2016 روشن بو روج اوي كردستان و باز له 18 بنكي سربازي امريكي دكريد ل خور اوي كردستان يعني توقيت كشانكو پيوندي بچي و امريكا تي دسكوت بو تي پاشك شيكر بله بدلنی ایو ام برایی ترامپ نارضایی چیزور گوری لنا خوی امریکا و ل اروپا و ل ولاتانی روشلاتی ناوراستیش درست کردوه یعنی من پیام وای هو کارکانی تا استا زور رونیه بلام آنی که رونه یعنی بابلین هو کاری راست و خون بو یارمتیدانی اوی که ترامپ برایی درکه او رکوت نجر بجارانه ای که امریکا لگل ترکیه انجامی داوه لباری پککوا لباری باتیروز ناساندنی او سیاست کرده ای پاکا لبرانبر آزاد کردنی او قشی قشکا ل ترکیه و کمالیک تحالفاتی ترکیه آماده بود لگر روسیه بی بس امریکا و تحالفاتانی وستانوا و کو فروشتنی چاق و کو بابلین کرینی درعی صاروخی سیاست آوانه همو هو کارن لروی سربازی و بو اویکه امریکا میشه ل حلفکانی خویل آب مانکانی خویل روشلاتی نا و راس ل دز ندا چون که هرچند ترکیه ل روسیه و ایران نزدیک بیته و بقدر و امریکا ها و پیمانکانی ل روشلاتی نا و راس ده کم بنه و راس ده هرچند ترکیه و امریکاش ل نزدیک بنه و دور نیه که ها و پیمانی تر ل دز بده امریکا ل مناوشه یا بته بته اسرائیل زور خلاقه ل سر اویکه امریکا ایویت چیب کرد بو اوی که ترکیه بیانه تو ناوچکه یعن ترکیه بکه به هزی که بقود لناوچکه این روشلاتی ناوراسته به تایبتی لسوریه چون که اسرائیل اوی نشارده و دوینه که بقود بونی ترکیه لسوریه به معنی بقود بونی هز رادیکالی تروریستکان دیه چون که جبهه نصره و او هزانی که او هزکانی بابلین اوی که پیوتید ازادی شام همو اوهی زانی تر که استا هاوکاری سپای ترکان همویان به هز بنوا و لپال اویا مترسیکانیان لسر اسرائیل و لسر برجواندکان اسرائیل و امریکاش دور نیه دروز بکن و سعودی زور نیگرانه لم هنگاوی که استا امریکا نایویتی باز لوش اکریه که بابلین دنگوباسی هاوالگری اوهی که امریکا وازی با ام هاو پیمانیتی لگل ترکیه کرد بیان ام الگوری لموقف کانی حلوی استکانی کرد بیان روی سربازی و لبرانبر اوی که ترکیه واز لملفی خاشخشی بیانی یعنی زور قصه تر های من وکو باسم کرد لبرش یکمی قصه کانی شما توزیک زور بوی که تحلیلی که دقیق بکنین بو ام حلوی استا و بو امریکا کانی شو چه گوریا و دور نیا ایسا لکونگریس باز لواکریه که ابوایا ترامپ استشاره با کونگریس بکا و امر ریاره تبابیه لگل رای کونگریسا که ایسا
ئەوان لە کۆنگرێسا کەمینەن و حزبی دیموکراتەکان زۆرینەن لە کۆنگرێسا. لەبەرەوە ئەبینین ئەم ناکۆشیانەی کە ئێستا دروست بووە و شوێنەوارەکانی ئەم بڕیارە زۆر کاریگەری ئەبێ لەسەر بارودۆخی سیاسی و ئەمنی و هەروەها سەربازی ناوچەکە هۆکارەکان هەرچی بن، ئێستا ئەم بڕیارە تازەیە شڵەکانێکی تازە و یعنی دۆخێکی تازەی لە ڕۆژهەڵاتی ناوەڕاست و لە سووریا بەتایبەتی دروست کردووە. ڕەنگە هاوپەیمانەتی سەربازی و هاوکێشە سیاسیەکان لە سووریا و لە ناوچەکە گۆڕانی زۆر گەورەی بەسەرابێت. ئەوەی کە بە نسبەت سووریاوە هۆکارەکان چیە؟ پێم وایە ڕێککەوتنەکە بەم شێوەیە ئاشکرا نییە کە ئێستا ئێمە بتوانین قسە لەسەر هۆکارە دیارەکانی ئەوە بکەین کە تورکیا چۆن سوودی لەو دەستپێشخەرانەی ترامپ وەرگرتووە، یان بە چی شێوەیەکی استفادە لە بڕارەکانی ترامپ کراوە، یان ئەو هۆکارە ئاشکرا و استراتیجیانە چین کە وای کردووە ترامپ بڕارێکی لەم شێوە بداوە زەمینە خۆش بکا بۆ تورکیا کە دەستێوەردانی سەربازی بکات، چونکە لە بیرمان دەچێت لە هەفتەی پێشووە کۆمکاری عەرەبی بڕارێکی دەرکرد و بەتوندی دانەیەوەی کرد کە تورکیا دەستێوەردان بکات لە بارودۆخی سووریا. ترامپ جۆناداتە هەموو ئەو ناڕەزایانەی کە لە وڵاتانی عەرەبی لە وڵاتانی خەلیج هەیە و ئیسرائیل هەیەتی و بڕیارێکی لەم شێوەیە ئەدا. پێم وایە شوێنەوارەکانی ئەم بڕیارە زۆر کاریگەریە بێ لەسەر بارودۆخی سیاسی و ئەمنی و عسکەری ناوچەکە. بەڵێ، سوپاس دەکەم ماوەسە بکرد گرم و لای بەرز پێدوای ئەمە پەیوەندی بۆ نییە کە ئەمریکەکان باز لە کۆتاییاتنی شەڕی داعش دەکەن بۆ ڕوونەر لە سووریا، شەرچەندە هەندێک ناوچیان لە ژێر کۆنتڕۆڵ داماوە. پەیوەندی بە ڕێککەوتنی ئەمریکا و تورکیاوە هیچی تر نییە پێدوای؟ بێگومان دەرد کە باس لە کۆتاییاتنی شەڕی داعشەکەن بۆی پاساو بەکشانەوەکەی خۆیان بن. لەبەرەوەی ئەوان هەمیشە پاساوی بوونی خۆیان لە سووریا بەوە داوەتەوە کە داعشەیە واکەتە وهاتاکو داعشە بێ ئێمە هێزەکانمە لەوێ ئەمێنێتەوە. بێگومان لەم دوایە شتی تریشان خستوە سەر ئەوەی کە تا هێزەکانی کۆماری ئیسلامی ئێران لە سووریا نەکشێنەوە، ئێمە لە سووریا ناکشینەوە. دیارە جۆرە لە ڕێککەوتن ڕەنگە هەبێ لە نێوان تورکەکان و ئەمریکەکانە. مە جگەلەوەی هەندێ مەسەری تر هەیە، وەکەوەی کە سیر ئێستا چقی چین ئێستا چقی بیرکردنەوەی استراتیژی ئەمریکەکانە، وەتە ڕۆژهەڵاتی ناوەڕاست ئەو بایەخە زۆری نەماوە کە جاران هەیبوو لە بیرکردنەوەی ئەمریکایە. لەبەرەوە ئەمریکا شۆکی چینی بۆ دروست بووە، یا بڵین فۆبیای چینی بۆ دروست بووە کە وردەوەردابێ بە زلهێزێکی گەورەی جیهانی و مەترسی ئەوەی لێکابێ بێ بە زلهێزی ئابووری گەورەی جیهان و ململانەکان وردەوەردا بەرەو باشووری ڕۆژهەڵاتی ئاسیا گۆزرێنەوە. ئەمە یەک. دووەمیان، ئایا هیچ ڕێککەوتنە کراوە لەسەر مەسەلەی دەستوری سووریا؟ دەستوری لە سووریا بێتەکایەوە کە بە شارە سەد و هەندێک خەڵکی تر بخاتە ئەولاوە، شۆڕش شکستی خوارد. بێگومان شۆڕش لە سووریا شکستی خوارد. کۆتایی داعش کۆتایی شۆڕشی سووریا بوو. ئایا ئەم کۆتاییە ئەبێ بە کۆتایی لانی کەم فۆرمێک لە ڕژێنوی بەشار ئەسەد و بەشار ئەسەد خۆی وەڕێککەوتن لەسەر هێڵە گشتەکانی دەستوورێک کرابێ کە لانی کەمی بەرژەوەندیەکانی ئەمریکای تیا مسۆگەروێ و جۆرە لە هاوسەنگی لە نێوان بەرژەوەندیەکانی ئەمریکا و تورکیا و رووسیا و ئێران و ئەمەریتیهات پێدەدی؟ ئایا لەگەڵ تورکەکان ڕێککەوتنی هەیە کە مەلب کە ململانەیەکی سەرەکیتر لە ناوچەکە هەیە کە ئاویش دۆسیی ململانی ئەمریکا لەگەڵ کۆماری ئیسلامی ئێران و ئەو سزا تازانەیە کە خستوتە سەر کۆماری ئیسلامی ئێران؟ ئایا تورکەکان لەجێرا قەنەعەتی پێکردووە ئەگەر هاوکاریش نەبن لەم ڕۆوە زۆر ڕێگرنەبن و هەندێک سازشی بۆ تورکەکان کردبێ لەو پێناوەیە؟ لەبەرەوە کە تورکەکان گەمەیەکی زیرەکانەکەن کە زۆر لێ کۆماری ئیسلامی ئێران نزی گەبنەوە و ئەمریکەکانی ترسان بوو کە وردەوردە لەگەڵ رووسیا بلۆکە پێگەیەنن کاما شکستێکی استراتیژی و بۆشایەکی استراتیژی گەورەی نەک بۆ ئەمریکا بەڵکو بۆ پەیمانی باکووری ئەتلانتیکیش دروستەکرد کە پەیمانێکی سەربازیە، تورسایەکی جیۆستراتیژی گەورەیە تورکیا لە ناوچەکە. لە هەموو حاڵەتەکە ڕەنگە تورکەکان هەڕەشیان کردبێ کە لە هاتنە ناو ڕۆژهەڵاتی فورات زۆر جددین ئەگەر پێکدادان لەگەڵ ئەمریکەکانی شەڕوب بە، یعنی سەرچێشیان کردبێ و هێڵی سووریان بزانبێ لە هوشیارکردنەوەی ئەمریکەکان. ئەمریکەکانیش ناتوانی بێ ئەمە بکەن سەرنجام. والحاصل ڕێککەوتن ئەکرێت لەسەر بارودۆخی سووریا بێ، ئەکرێت لەسەر مەسەلەی ئێران بێ، ئەکرێت لەسەر مەسەلەی چین بێ، ئەکرێت لەسەر هەندێ مەسەلەی دوور دەستی وەکو ئۆکرانیا و ئەو بابەتانی لە نزیک رووسیا ئەوانەوە هەن، هەموو ئەمانە واردن ئەتوانێت ئێمە بیریان لێبکەین وەکو ئەگەر بەڵام بە پلی یەکەم بۆچوونی تورکەکان و ئەو بەرژەوەندیانەی ئەمریکەکان هەیبووە و ئەو تێگەشتنەی ترامپ خۆی هەیەتی. لەبەرەوەی دیدی ترامپ دیدێکی ناجێگیرە. دیدی چیە بۆ خۆڵاتی ناوەڕاست؟ دیدێکی نە، هەر بە گشتی دیدێکی ناجێگیرە. ناتوانی گرەو لەسەر هەڵوێستەکانی بکەی، ناتوانی زۆر پێشبینی هەڵوێستەکانی بکەی. لەبەرەوەی بڕیاری بەپەلە خێرە چاوەڕام نەکراوەدا
وسر انجام کوشکی سپیش اوی پیوا پابنده پابنده اوی پیوا پابنده اتوانه لراستیا دزل کار چوشتاوا بلا ما بی اگری وجدانین کل لحظیکا کانگرس بیت سرهیل و سرگ بخنه بردم لپس رایتیو باشه بس زور بکورتی یعنی اما وستی سیلی اوی که ترامبلا میا پولیسی روشلاتی ناو رازنی زور رونه ایوی بلای امریکایی که کن هبوا که کامل دوستی چابتی هبوا و امریکا پاری صرف کردو و سربازی خوی نردو امریکایی که نوی هیا که تیگشتنی درباره دوستایتی درباره پاراستنی دوستکان درباره برجواندیکانی خوی گراوا ابی خو لگل ام امریکا نوی ها بگونجینن نخوین تان با لپناو ایوی خوین رژین نه پارش صرفکن ابی خو تان خوین بن و خو تان پارش بن لدوی اوا اگر دوستایتی که تان شتیکی لیوی دعا کرد اما بجداری تانک بله سپاس تکم بله بینیرانی برس ناوبرش کرتو دگر این اولاتن لگم آمینیم توب آرت تاکە بریکاری تۆڕی میدیایی کۆمەڵ بۆ دروستکردنی و بڵاوکردنەوەی ڕیکلام توب آرت توب آرت دنیا دیکۆر بۆ کەوانتەر و تەختەی ئەرزی لە دنیا دیکۆر ئامادەین بۆ دروستکردنی کەوانتەر و دانانی تەختەی ئەرزی بە باشترین کواڵیتی و نرخی گونجاو دروستکردنی کەوانتەر بە خواستی خۆتان بە کەرەستەی MDF و HDF و HPL و ئارکلیک و داری سروشتی و باڵۆنپرێس هەروەها دروستکردنی کەوانتەری تاقیگە و WC و کابینات بە کەرەستەی کۆمپاکت لامینات کە دژە بەکتریا و دژە ئاو و دژە ئەسیدە بۆ دڵنیابوون لە کواڵیتی و نرخی گونجاو تەنها دنیا دیکۆر هەڵبژێرە دنیا دیکۆر سینت خیراترین هلی اینترنت با داونلودی بسنور استا لخدمت کریاران دایا فان سینت جورها کارتی پرکردنوی بو آمده کردون که سرجمیان داونلودیان بسنورا بو مالو شوی نگشتی کن کارتی 9000 دیناری بو ماوی یک هفته کارتی 7000 دیناری بو ماوی 15 روز کارتی 3000 دیناری بو ماوی مانگه کارتی 40000 دیناری بو ماوی مانگه کو بخیرهی زیاتر که تایبتا بیاری اونلاین هیلی فانسینه لرگی امریکی تایبت که لسربان دادن ره ورده گیره تو لرگی گینه رک بو امری بلاو کرنوا لناو مالکت یان شوینی کارکت کاری پیدا کره جمعه تلفون 0-5-7-5-7-4 یان 0-5-9-4-36-37 فانسینه توب آرت تاکە بریکاری تۆڕی میدیایی کۆمەڵ بۆ دروستکردنی و بڵاوکردنەوەی ڕیکلام توب آرت توب آرت دارێک تە سڵاوتان لەبێت بینێرانی بەرز کاک تۆر گەرم و لای بەرز سەبارەت بە زیانەکانی ئەم بڕیارە تەنها بۆ ڕۆژاوای کوردستان یاخود زیانی لەسەر مەسەلەن دۆخی سووریا و کاریگەریشی دەبێت لەسەر باشووری کوردستان مەسەلەی کشانەوەی هێزەکانی ئەمریکا بله بدل نیایی و ام بریار کاریگری لسر امو دوخی ناوچکا بیه موکو باسم کرد چی لروی سیاسی و رنگ جوری پیوندین و دولتکان گورانی بسر هدیه سوریا استا او سنتره که اتوانی او سنتره که بو با کوکروی همو علاقاتشی یعنی هاوکاری یعن سراع یعن بابلین ململانی لناوچکا دۆخی سووریا دۆخی ڕۆژهەڵات وێنەیەکی گەوری ڕۆژهەڵاتی ناوەڕاستە لەسەر سووریا ئەکرێ ئیتفاق بکرێ ئەکرێ ناکۆشی هەبێ ئەکرێ دەوڵەتان لەسەر سووریا ببن بە هاوپەیمان و لەسەر دۆخی سووریا ببن بە دەوڵەتانی ململانیەکەریان دوژمن بۆیە ئێستا سووریا بووە بە چەقی ئاشتەوایی بۆ هەندێک وڵات بووە بە چەقی ململانیە بۆ هەندێک وڵاتی تر سووریا ئێستا ناوچەی ئێگلاییکەرەوەی زۆر لە دۆستیەکانی ئەم ناوچەیەیە زۆر لە دۆستیەکانی ڕۆژهەڵاتی ناوەڕاستە بۆیە بە تێڕوانینی من ئاساری ئەم بڕیارە لە دوورمەودایە تەمان ئێستا ئەمە سەقفێکی زەمەنی بۆ دانراوە کشانەوەی هێزەکانی ئەمریکا ئەبینین ئەوروپا ناکۆکە لەسەرەوەی کە ئەمریکا بڕیارێکی لەو شێوەی داوە فەڕەنسیەکان هەر ئەمڕۆ باسی ئەوەیان کرد کە 200 سەربازیان هەیە و یەک بنکەی سەربازیان لە سووریا و لە ڕۆژئاوا هەیە ئەوان بڕیاریان داوە کە نەکشێنەوە پێیان وایە ئەم بڕیارە بڕیارێکی
زور مدروز نیه و خوانوی بونه کراوه و جاری قرص یما باز لو بکن که داعش کوتایی هاتو و مترسیکانی لسوریای کوتاین هاتو و پیم وای اگر ام قصه بو ترامپ راست بکا داعش کوتایی هاتو پیوستکا ایتر باز لو بکن که مترسی داعش لسر ناوشکان ما و لسر نظامی دولیش داعش مترسی نیه پیم وای عبی او بو عراقیش راست بی امریکا کان لعراقیش بکشین و سون که داعش خو مترسی لعراقیش نماو اگر هندی پیگی گرینگی هندیک شهر لدا بل سوریا بدز داعش و بخو العراق زاویه کی دیاری کراو نما و بدز داعش و بدز گروپ تروریستی کانو بی بو پیمو بیانو بیانو کی رازنیه تنها پاسو هنا نوی بو ویک اتفاق کی جر بجر لگل ترکیه کراو و ریکوتون لسر هندیک بابد ک رنگ ترکیه با وکالت امریکا بجدار بو بیل نوسینوی دستوریا که بو سوریا بجدار بو بیل دروس کردنوی تحالفاتی تازه و سیاغاتی تازه بو او نظامی که لسوریا دی تکایه و من پیموانی اما کتایی دنیا بیا بنسبت روش آواکان و راست تحدیه چی زور گوره لبردم روش آوای هیا و لبردم حسده و لبردم تفدم هیا بلام اما کتایی چیروشی او کیاننیه کنایی روش آوایا چون که بررسی هشتان خیارات و هشتان اوراقی تر ما و که به ما زو بایی که باز دو اوراق هنب کنیم که چیه به بدست تفده ما و دوی نه حسده بیانی که تازه اندر کرد که او بیانه بررسی بیانی که زور عاطفی بو و راکشانی سرنجی ولاتانی اروپا بو بایی که خنجر لپشته و لیم دراوه یا مهیزی که کاریگر بوین لتکشکانی داشت پی ما او بیانه لبیانی که عاطفی زیادتر شده که تر نبو و زور دراسه کراو نبو چون که شوشی که گوره بو بنسبت حسده و بنسبت تفده موا بویا پیم وای اثارکانی لسر سوریا ابه و اثارکانی لسر کردستانی عراقیش ابه و کردستانی عراق نتوانه رولی که زور کاریگر بجره لپشی من بونه و یعن لپال پشتی کردنی روش روای بله سپاس تکم که دکتر ما مصاب بکر برز زیانه کانی چون دمینی پیدوه اوی که سنای فیدرالیتی باکوری سوریه دمینه تو خوی که کورت سیزکانی سوریه دیم کراد نیزی که لصداسی خاکی سوریه این برسته اوی؟ امی لم چوارچه وی توز واقع عربیر که نوا امینتو یان امینتو او کسانه که ریکوتن لسر دیاری کرنی چار نوسی دهاتوی سوریه دن و دستور نوس نوا اوانا بریار دن آیا جار سوریه به فدرالی پیش همش تبوی او قواره بمیرد. روانگی حکمتی سوری باش ترسد لگال فدرالی داره. لگال فدرالی تانیه. لگال فدرالی تانیه. بله من در روانگی تری رسد فدرالی پی وای که سوریه ویران کرایی دوای شکستی شورشو دوای او هم قتل عام روی داوا و او دابش بونی ویرانی لانوان پیکات کان روی داوا. مبی فدرالی برای و ناتی. بله دستور نوسری تو آیا اما دوم کرد خوانی او شوننیه او خاکنیه که سال بعد لجیر دستی هست. چون حسدا و یا پگا ویستیان که کورتیا پررنن باید چند پیام بدن حسداش درست که دیار بر رایش لگال آمریکا کنن حسدا درست کرده باید که یا پگا تیا پررنن کامش تی که جورتر لی پگا ول پگا کو ل کردو آوانه و متی کلاه کلا پیکات کانی نوشته ل عرب و ارسدوکس و مسلمان و مسیحی هم مشتاق شتی کی سرونه تویه و نتواتی تیا پررنوا باید هم دل نیایک بن با پلیه کن با ترکیه و با پیکات کانی تریش و سیما و واریشی اوی تیابه امریکا کان پشتیوانی لیم کن یعنی روایتی مرجی پشتیوانی امریکا کانی تیابه احراجیان بود دروز نبه کاتی پشتیوانی لیم کن و کشان لگل ترکیه زیاد لپیویز بود دروز نبه لگل کمال مسئله تر مسئله اوی کلاسات ها بیستو حوتو نزیکی سی خاکی سوریا لجد دستی پگابه اما روژاوی کردستان نیه خوی روژاوی کردستان نبود دروز کرا یعنی روژاوی کردستان وک خاکی که یکانگیری به کوبوی يعني حتى لا هيك حزب كردي بيجو ما الحكومة السورية نيجش وشي كردستان بكاربي وحزب كردي هيك حزب كردش كابو رجابي ندرا بكو شي كردستان بكاربي أبو شي كرد بكاربي ناوتش كان ليه هو كويرني ليك دابراو ناوتش كرد كان ليك دابراو عفين دابراو إيرا كيستي بابو كان ده ناوتش يتر يعني دمج بكربيه بوي أم ناوتش يدرس به أو كيتر بودو بس دياري كرامو أو بانتايا جغرافية كردني كيسالة جردستي كنترولي كرديايا ناکره تاثیر کرد کنترلی آمریکا بلکه بودوم بسیت می‌بود. یکمیان، وای کرد قرصایی ها بیه و وای پشتیوانی کرد که لرزه آمریکا قرصایی ها بیه. و وای لپشتی کرد و وای چکی پیدا و یارمتی داو بیارمتی او زویداجی کرد و قرصایی ها بیه ل گفته گویا کنه ل پارسی بر جوندی کنه ل داری کردنی چاره نیستی لوسی. دوم، وای که دوای سازش لسر باشه ل خاک مکری.
ورده ورده و آونا و چی که پیوسته به میرت او نای روش آواه و نیستم آسازی ارکی نیستم آسازی تیک را و به معنا قومی کی سرانجام اولانی کم پارز را و به کسازی لسر وقت ترکره است هر دو است که بر دیاره لمن ترسیایه لبر اوی پشتیوانی له سد آکر دیاره گشت و ببشه لامان جکاری خوی و تماحی ترکی آواه با تواوتی روش آوانه یاله دچوانی اما که پیدول هرچ دکتا و یعنی تاوروان کرده لاتن روزی داد توی رشکات سر روز جای کروسند و آمریکا. آمریکا وصل اوی آیا اگر هرچ نکه به بهرج او آمانجی هتی برای کوتنه نگالی پگا یا غیری پگا با قاعد پیکری پگا او آمانجانی بود تدی. اگر او آمانجانی بونه تدی بدلی نیه هرچ. دو کاری واحب و بعض دوکه که مثلاً تعداد من ریل هیز کردی کان ترکیه نی راضی بیب ما. لپیشوا هندی زنیاری بنای آمریکا کانوا بلاوبوا که لگال ترک کانا قسم کردوا. ایوا جوره لتتیجشتن تانه به برش آوی کردستان و آو قوارد دیفکتوی دروس ولی لبرامبروا پکاکت چک دانه. گویا ترک کانش رزامت بود لسر ایوا خواجهان قسم راز بیایا. ببرای من پکاکابویا زود با جدی دراسه بکه و درفتی کی باش مبارزگا کردنی روش آوا و دست به کردنی قناغی کتیش دخواهات سیاسی لب کرد. بله. باز وقوع کاریگری مثلاً لسر کردستانی باشید کاریگری که دبیت امبریاره یا خود کاریگری نبی. یکو من پیام وای بجوره لجوره کم کردستانی باشور عجیلیه. چون عجیلیه. وقتی لچوارچی وی دیمه نکه ایه. ولی چوارچی وی جوره لتجشتن نقل کردستانی باشوریش نک کردستانی باشور بشه به لپلانگ بوله دان فلان فلان لدان. بالکو بریاره که ایه. ولی او بریاره ایم اچیب کین. لبرو چونی پیش مرگی روش و استاد باسی پیش مرگی روش لگال هندی هزی احمد جربوی هنانو جوره لترتیبات بو باکوری سوریا و آمانه آماده باوی کبش ل اپوزیسیونی سوریا ترکیه کرد باشوری کردستان دیار هندی هزی تر اگان لام مسئله ه زیان کاری چین بو باشوری کردستان لبروی من هش تازه لبروی واقعی کردستان روش آوات چیله ده وشتکان همی رون ابنوا آیا کردستان روش آوا و چی رو که کی کوتاهی پیاده یا خوب جوری کتر رک خریده ولی چوارچوی رخس نی کوی بارد وقی سوریا یا برام بر شونه کتر سازشی لسرکره هشت هم چی رو کانر رونین بای ناتو باشه بس بایده ایم رون بید کردستانی باشد با تاوتی یعنی چون یعنی پارتی سیاسی لکردستان اگداری نخشه بید که مثلا امریکا پیش کشانه و امریکا دکشه تو ترکیه هرش دکانی هی پارتی من پیم وای پارتی دموکراتی کردستان اگدار آگاداره. آه، بس زنیاری نیه، اما شروفه. آگادار. زنیاری. شروفه کتونه، یعنی به تون آگاداره. لبروی که پارتی دموکراتی کردستان و با آگاداری آمریکا کن، هزی که بنای هزی روش. که بو. پیوندی داره. پارتی کنی سوریه درست کرد. و ملیانی هم ولی گل بالا با کردستان روزهای درست کرد. بالا. و آگاده و بر دوام بشه ولی هاو پیمانی دش بداعش. بوی چند روش دو روش لپیجوا. بریگ مگر هاد لگال کان مسعود برزانی دانیشت ولو برای و دوای دور روش برای که آمریکای با دوای ها من پیام وایه آوان آگادار بونو بوی هندی هنگاویشان ناو کان مسعودیش برنامه که در کرد ل دوایا که اما چی اولی کرد جوره ل آگادار باشه بس ترکیه پدوار لگال وای او هزی که پارتی روسی کدوم پارت کنی روزا چیتو روزای کردستان کشینی لگال آسایی آسایی ل چوارچوی بر دوای خکابشی تو اوه ل برای تناقضی یکم لگال هزکی پجای که پیوی درش کرای پارتی کرکارانی کردستان و آوان کاتی خوی دکتر احمد داوود خلو ل 2011 بو پیام وابو با کردکانی و تبو بر راشکایی و هات باشوری کردستان و به هزکانی شود ل باشوری کردستان اما لاریمان ل دروزبونی قواره کی کردی نیه و کوی باشوری کردستان ل رش آی کردستان بلام رگان آدین قواره ای که پاک کن لیه دروز ببی. ایم او در فتح مال دزد. است آیا پیش مرگی روش همون چه تو کردستان یا پاک به تعطیل میدانه که درکره که دیاری ما بعدی قرصی بی. یا جور لطیع گشتن لنوانم هزانه دروز تبی برمتی آمریکا کانو خیری آوانو مثلا کاش تا چهار شیوه کتی رو با برای من اشاره رونیه. پدوار دیگه لطیع هزی کردیش هی دلیبم وضع خوش بید. این باسی نت نکنش رو ویسیاسی کن. آواش چه تباسی هنرو گرانیشتی و پی خوش بودن پی خوش. نه او یعنی اوی لیخ میره تو که ام بارود خی بدال بید. برای من هزی پی هزا کردی کان هر چی بن پیان نخوش. یعنی آن دا دشمن هه مثلا کل نه خوی نکوی پی خوش بی. آبی دوش لیک جا کن و آبی یکم همو کرد کان و هزا کرد کان ما برای من پیان ناخوش او قوارین کردستان روش آوا درز به هرز بین. بله. بله من رنگ هندی هست لبر دشمنیتی
دیرینه و ململانی و جو الکترینه گردن و درفل لکیزدان پیان خوش به هزه که دیاری کرو بارمونه هجمونی بسر او قواره نمینه با سپاس تکم کار دکتور سبارت با رگا چارکان پارت کردی کن به دیاری کرایی پیده هیچ رگا چاری که لبردم دایا خود دتوانی بدوی هاو پیمانی دی که دا بگرد لسوریا خود برکوتن لگل حکومتی سوریا بله پیام وار روزانی داد تو او خیران از زورت رو نکنه و باز اویل برش او اویه که خیری کمی تفدم و یه پکو بعضی این سرکرداتی رج او اویه که رکوت لگال رژیمی استای سوریه بکه طبعا اوج قبل لچوارچوی او رکوت نیکه ترکیه او ایران و روسیه بته بته لسری رج کود که چی جوریکلا برخص نوا و چی جوریک ل ذکر نوا و اتفاقات لنا و دروز ذکریه بلام خیاراتی ل دوای اوی که زکانی آمریکا اکشن و ل رج آوا طبعا اوی که بابلین کاریگر آبی و اوی سودمند آبی لم معادله ترکیه و اوی زنان که هاوکاری ترکیان بونم نه هر هیزه چیتر هر ترتیباتی چی سیاسی تر ل رج آوا دروز ببی و ل جگای او کیانه دروز بیه که استاهه او هیزانه ابن که بدلی ترکیان و بدلی او کسانن که لگل ترکیه هاو پیمانن انجا لکردستانی باشور بیه یعن لعراق بیه لهر هیزه چیتر بیه و ایرانیش بیه بوی اگری یعن خیاراتی کردتن یعنی بابلنی چک لبجاردکانی کردانی رجاوه او یکا بیر لوب کاتو که رکوتنی چیتر الٹرناتیوی چیتر بدوزیتو او زیگرویش بریتیه لوی که رکوتن لگر رجیمی سوریه بکه ام رکوتنه رنگ لنزیگ مودای بخازان جی هیزکانی سوریای دیموکرات و هیزکانی با تفدمو یا بکو همو هیزانه بن که استا کردستانی روش آوا بر روا بن بلان پیمو آیا لدور مودای هر بزیانی او کیانه درست بی که استا لروش آوا وجودی هی یکی شیطر لخیارات اویا که بیر لعوا بکریتا و بدیلی هیزکانی امریکا اوروپا بی که تواجودشی زور به هیزیانی لکردستانی روش آوا بلان اکریت لگال آلمانیا بیر لاتفاقاتی تر بکریت او و لگال فرانسا تواجدی چیتریان هبی هر وها ایتالیا کن. بلام اما تا اس خیاری که باقود نیه با کردانی رج آوا و با کیانی که سال رج آوا کردستان هیا خیاراتی تر آواه ک بیر لوا بکریت او ک لگال حزب الله و تواجدی ایرانی بیر ل سیغی چی تازی سیاسی فرم چی تازی سیاسی بکریت او ک ام فرم نزیک لواي که امريکان دژين و هروها ترکانيش دژم فرمان. بله من فرم چي ناشاريه که ابي بيري لب كرده تو. چون كه هيچ خياري چيزي ل خياري بر رو بردني اوي كه پيدا لگلو هي زاني رقب كه كه بدلي اون خياري چيزي ل در ويم بشاردم پيام وای بو تفدم و بو همه هي زكاني بر رو براتي كاني رج اول عراني. بیکرد نوا لواي که لگال آنکسا و لگال پیشمرگانی روش آوره که وی پیام وای بیکرد نوا چی دوره و خوزگ پیشتر و کوتمنیادیم وقصیری که این امان بیام کرده تو همه هزا کردیکانی روش آوا بیان تو آن شریکی که هاو برش بن و او پارچه لکردستان روش آوا بیکو بر رو برن بالا ما منکرده او پیشمانی قبول کرده او بیکه استا پیشمرگانی روش بابلین پیشمرگانی روش و اوی که پیوتد آنکسا بیان استر سفری که حاضری و ترکیه همو او بابلین همو او آمرو فرمانانی که ترک کان هیانه با آن جبهجیه که بویا پیام وایم خیاره خیاری که درنگ وقته هم با پیدا و هم با پیش مرگکانی بابلین روش و او هزی که پیوتی هزی پیش مرگکانی روش و همو ها با آنکسش چون که اتفاقی لو شوی پیش وقت نوجودی ها بوا و نتفاهمات و لکتگشتنی پیش وقته ها بوا و ترکیه لرگی پرورده کردنیم هیزانه و آوانی که هاوپیمانیم هیزانن ایوه اجندای خویی لکردوسای روش آواجیه بجیه بکا طبعا هم خیاره شری برایتی لی اکویتو و شری ناو خویی لی اکویتو که خیاره که پیمانی بدلی هیچ کسی اک بیه که بیر لو اکویتو که کیانیشی کردی لروش آوای کردوسان هبید بلا سپاستیم که ماوستازوی با کردی ترسل خیاری ناو خویی یا خود درکی با روش آوای کردوسان
كورتشان خالي لوازي هي يكاميان او ديفاكتو يبدا ستوري نبوه دواميان بيوندي يا باغال قال اوبوزيسيون سوريا زور خرابوا ولا بشتواناني اوبوزيسيون سيبتا تركيا كان زور خرابوا مرجني هم جاري بير لوكيتو من بتشك تشارسرين كان ابي الدروي تشك كبير كيتوا اي اتواني تشارسر برهم بيني لكاتك هاوششي هي زكان لقازان جيتوني بلا زور سفاس بوغرزان او بكر علي سرو سياسه مدار لاستوديو سيركيار و دكتور اميت رفيق سرو كي سنتري لكل نوي عندي كرشاري سليمان لكل مان بيسفاس بو بيني راني برس فاس بو كارن تبرنامه جديده خواتنا يا